تانە بم. بەڕێزان ئەمڕۆ دەستپێکی پرۆگرامی بەرنامەی بەدواداچوونە. بە کورتی باسێک لە بەدواداچوون دەکەین، مەبەست و ئامانجی بەدواداچوون چییە؟ هەڵبەت سەرجەم کێشە و گرفتەکان، خزمەتگوزارێکان، بابەتەکانی تر لە بەرنامەی بەدواداچوون بەدواداچوونی بۆ ئەکرێ و گفتوگۆی لەسەر ئەکرێ. هاوکات لایەنی پەیوەندیدار بەدەر لە گفتوگۆی هاوڵاتیان، بەدەر لە نیگەرانی هاوڵاتیان، لە بەدواداچوون لایەنی پەیوەندیداریش وەڵامی دروست و چارەسەرێک بۆ ئەم کێشە و گرفتانەی کە پەیوەستن بە هاوڵاتیانەوە. باسی ئمڕۆمان، بەدواداچوونی ئمڕۆمان لەسەر کێشە و گرفتی کارەبای نیشتیمانییە. ئێمە چەند گەڕەکێک بەسەرەکەینەوە، لەگەڵ چەند گەڕەکێک گفتوگۆکەین، با بزانین گەڕەکەکان کێشەی کەمی کارەبای نیشتیمانیان هەیە، ئاخۆ کارەبای نیشتیمانی بۆ بە کێشە و گرفتی هەمیشەیی دانیشتوانی ئەم شارە؟ ئێمە لەگەڵ هاوڵاتیان و چەند گەڕەکێک و لە کۆتاش لایەنی پەیوەندیدار و چارەسەرەکەی بۆ ئێوەی ئازیز ئەگوازینەوە. بینەر بن. باینتان باش باسەکەتان لە. حکومەتیش چارەسەری ناکە خۆیان بۆیان گەر مەبەستی بێ چارەسەریەکە. ئای بۆ ناتوانێ ئەو هەموو گەندەڵی و دزیا بێ بۆ چارەسەر کارەبا ناکە ئارەوە. باشە کەمی کارەبا کێشە و گرفتی بۆ ئێوە دروست کردووە، ئێوەی هەراسان کردووە، چ شتێک وای لە مەوزوعی کارەبا کردووە کە بە درێژی تا تەواوەتی زستان تەواو بێ ئێمە کارەبای نیشتیمانی وەڵای مۆلدەکە نەبێ گیانمان بە مۆلدێ. مۆلدەکەش خۆ هەموو شتێکی پێ ناکرێ بەس ئیتر ڕووناکییە و تۆزێ ئەو شتانە هەیە ئەژینا کارەبا ئێمە باشە تۆزێ نەوتەکە ئەو حسەیەمان هەیە ئەژینا نەوتەکە نەبێ خەڵکی هەمووی ڕقەوە ئەبێ لەسەر خەڵک ڕقەوە بێ لەسەر. ئارۆ ئارۆ لا برا. باشە ئەڵێن ئەو پرسیارە ئاڕاستەی تۆ کەم ئەڵێن تەواوی کارەبای کەرکوک و بەشێکی زۆر لە پارێزگاکانی عێراقیش دراوە بە بەسڕا بەهۆی یاری تۆپێنەکەوە شتی وات بیستووە؟ وەڵاهی من شتی وام نەبیستوە ڕاستەکەی بەڵام من یەک قسەیەکم هەیە ئەڵێم ئەگە کارەبای ئاوها بێ وەزیری کارەبا یعنی چی ئێ وەزیرەمان بۆ چیە ئەو وەزیرە هەر لادەن و تەواو کارەبا بەو حاڵە بێ وەزیرمان بۆ چیە ئی کاکە هەر ڕقەوە بووین هەر لەسەرمان ڕقەوە بووین نەوتەکەش نییە نەوتەکەش حسەیە حسەیەکیان دا ئەو نەوتەکەش تەواو بوو تەواو. نەوت تەواو بێ خەڵکی لە بێ کارەباییە پێت وایە ڕەق بێتەوە؟ قەسەم بە گەورەی خوا ئەمشەو لەسەرمان نەخەوتوومە لەوانەیە لە منش گەلێ خراپتر هەبێ هێشتا لەوانەیە من لە خەڵک باشتر بم کاکە شان بە تاقە دەوانەی وان نییانە کارەبا نەبێ و نەوت تەوزع نەکرێ یعنی بۆ خێزانە کاکە ماڵێک دوو خێزانی تیا دەبێ 100 لتر چی بێ ئەبێ چی بێ 100 لتر بەس چەنێکە ئەڵێن عێراق کەرکوک شاری بەرەمهێنانە شاری خێر و بەرەکەتە، ئەی بۆ لەوەتی مێژووی عێراقی خۆ کارەبای کەرکوک هەر خراپە؟ هەر خراپە هەر لە دەمێکەوە ئەتخوا تۆ تەمەنت چەند ساڵە؟ من وا 51 52 ساڵم. ئەم 51 52 ساڵە هیچ کات هەستت کردووە کارەبای نیشتیمانی باش بێ؟ هەر وا بووە، من لەوەتی خۆم ناسیوە هەر وا بووە. هەر وا بووە. من مناڵ بوومە کارەبا بڕاوە ئەوە عومرم 57 ساڵە کارەبا هەرە بڕ. هەرە بڕی. هەر بڕاوە هەر کارەبا نەبوو. ئەی 57 ساڵە من تەمەنم بەخوا هەر کارەبا هەر وا بوو. بە حەیاتیان چارەسەر کەن هەر حکومەتێ بێ خاستەن کەرکوک ئەم نەوتەی تیایە ئیتر ئەوەی دێ دزی تیا ئەوەی دێ بۆتە نیقمەت لە باتی نەعمەت بۆتە نیقمەت ئەڵێن لە بەشێک لە گەڕەکە کوردنشینەکان زیاتر کارەبا خراپە شتی وا هەیە وەڵی من ئەم گەڕەکە بۆی بینەریش لای ڕوون بێرە بەخوای گەڕەکی شۆرجێ ڕوونە مەوقعەکەمان. بەڵێ وەڵاهی من ڕاستەکەی ناگەڕێم بڵێم وایە وانیە هەتا ڕادەی نازانم بەس من ئەزانم وەکو عام کارەبا هەر نییە زۆر زۆر کەمە کاکە مۆلیدە سعاتێ دوان سیان یعنی بەخوا کوڕێکم مشەغڵ مۆلدەیە دێتەوە ئەڵێ باوە سەرم خەریکە بتەقێ لە هاژەی مۆلیدە ئی کاکە یعنی کارەبا نەبێ خەڵک نازانم بڵێم چی. دەست خۆش. هەتا کەی وابێ هەتا چەنێ ترا وابێ نازانم. دەست خۆش سوپاس بۆ جەنابت دەستان خۆش بێ. ئێمە هەر لەسەر کێشەی کارەبای نیشتیمانی ئەچینە چەند گەڕەکێکی تر. ئەم پرسە لە بەرنامەی بەدواداچوون بەدواداچوونی زیاتری بۆ کەین. هاوکات لایەنی پەیوەندیداریش وەرەگرین بزانین کێشەی کارەبای نیشتیمانی تا کەی. بینەر بن. گوێم لێ بوو لەگەڵ برادەران باسی کارەباتان ئەکرد. کارەبای ڕەئیسی چۆنە؟ وەڵاهی ڕۆژی ئەگەر بیدەن گشتی بە دوو جار بیدەن سەعاتی ئیدەن نیو سەعات نیو سەعات ئەگەر ئەویش ئەکوژێتەوە موەلیدەش عەین 40 هەزارمان لێ ئەسەنن ئەمپێری 15 هەزار ئەم جارە لە سەعات دوانزەی چار کوژێتەوە تاریکی خوێن حتا بەیانی بەیانی ئەگەر بێت وەتەنەکە خوا بینێ لە دڵیان پەنجە عەلی خاسەتەن. نیو سەعات ئەو پڕی سەعاتی دەن و خەڵاتتر نییە حتا ئێوارە. ئێرە گەڕەکی کوێیە؟ ئەمە ڕەشی داوای ڕەشی داوایە. بەڵێ ئەمە مزگەوتەکەی ڕەشی داوایە. هەڵبەت ئێمە سێ گەڕەکمان کردووە هەر سێ گەڕەکە گەڕەکی کوردنشین بوونە. ئەیە قیچی کوردنشین ئەمە. زیاتر کارەبا هەست ناکەی لە گەڕەکە کوردنشینەکان خراپ بێ؟ نەوەڵا بۆ حەزەکەم نەوەڵا لە هەموو گەڕەکێک. ئەڵێم هەست ناکەی زیاتر خراپ بێ لە گەڕەکە. بەڵێ حەزەکەم مەعلومە لەبەرچاوە. لەبەرچاوە من بۆ خۆم نالێم ڕتیبا عەلە خۆم خۆم کارەبایشم لەبێ بەقاڵەمە ئاگر دارەکەمەوە لەبەری دانشم. بەس کارەباکە بیوە باشترە خەڵکەکە مناڵی ئەخوێنێ مناڵی سەرمای من مناڵم هەنیە خۆم و پیرەژنێکی بۆ خۆم دیفاع ناکەم بۆ ئەم خەڵکە ملەتە فەقیرە. چەند سەعات وتت کارەبا هەیە لە 24 سەعات؟ ئێمە لە پەنجەعەلی خۆی بکوژە ڕۆژی دوو سەعات نامان دەنێ بە دوو کەڕەت نەک بە یەک کەڕەتێ دوو کەڕەت هە کەڕەتێ سەعاتێ نیو سەعات ئەوەنە زیاتر نییە پەنجەعەلی ئێرە نازانم ئێرە شەڕ. حاجی گیان دەسەکانە خۆش بێ. ئێوە بەخێر بێن و سەرچاو. زۆر سپاست دەکەم. دوکانەکە تاریکە کارەبات نییە؟ نییە کارەبا نییە نییە ناوەڵڵا یعنی هەر بە هیچ ڕۆژ نا ڕۆژێکە تەقیە ڕۆژ نا ڕۆژێک کارەباکە تەقیە یعنی باش نییە ناوەڵە بەم زستانەیە خەڵک نەوتەکە تۆزێ باشترە بەس وەڵا کارەبا لەلاین کارەباوە باش نین. کەمی کارەبا بۆ ئێوە بووە بە کێشە و گرفت؟ ئەرە وەڵا ئەی چۆن ئەرە وەڵا کێشەیە ئەی بەشە تو لەم زستانە تو کارەبات نەبێ مناڵ ئێمە قەیناکە بەس مناڵ کۆرپە مناڵ ساوا برا مشکلە ئەوانەن ئێمە قەیناک تۆزێ تەحەمولەکەین. بە تایبەت لەگەڵ گەڕەکی ڕەشی داوا کارەبا خراپە یا بە گشتی خراپە؟ وەڵایی ڕەشی داواش خراپە پەنجە عەلی خراپە لە زۆر جێگا خراپە. باشە تەنها لە گەڕەکە کوردێکان خراپە یا هەموو من وا بۆ یەچم ئارە وەڵا وایە. تەنها لە گەڕەکە ئارە وەڵا براکەم ئێدە چی بووە وەڵا چارەسەری نییە. باشە لێرە لە ڕەشی داوا خۆت دانیشتووی ئێرەی وەنیە؟ بەڵێ. کارەبای نیشتیمانی چەند سەعات هەیە لە ڕۆژێکا؟ یەکوانێ نازانی ینی محەدەد نییە دیار نییە. دیار نییە. ناوەڵە دیار نییە. نازانێت نازانی چەند سەعات کارەبا؟ نا نازانی. ئەوەندە کەمە؟ ئەوەنە کەمە نازانی محەدەد نییە. ناوەڵە براکەم ینی بلێ سە محەدەد بێ بلێ دانێ لەوەنە بۆ ئەوەنە نییە کەیف خۆیان ئەی بڕن چی لێکەن. وەڵا براکەم حکومەت بە کەیف خۆیەتی ئارە وەڵا. باسەکەمان لەسەر کارەبایە. کارەبای ڕەئیسی عەیبی هەیە یاخود عەیبی نییە؟ جا قوربان گیان کارەبای ڕەئیسی هەیە؟ هەر نییە؟ هەر تۆ ئێستا لە ماڵەوە ڕۆژانە چەند سەعات کارەبای ڕەئیسی بینی؟ گەر من قسەکەم زۆرم پێیە بەس ئەمەوێ قسەی خەڵک زیاتر لە قسەی من بێ. وەڵاهی برا جوانەکەم ئێستا من دوێنێ لە ماڵەوە بووم تەقریبەن سەعات نۆ و چارەک نۆ و نیوی شەو مۆلیدە کوژانەوە یانی مۆلیدە بۆ نمونە چوار سەعات پێنج سەعات کاتی خۆیە دوای و پێنج سەعاتە ئیسراحەتی پێدا یانی تۆ لە ماوەی پێنج سەعاتە ئەگەر ڕەئیسی بۆ ماوەی نیو سەعاتش نێتەوە باشە من لە تۆ پرسم باشە ئەوە باشی لە کوێیە مۆلیدە دوێنێ پێرە پارەی مۆلیدە کۆکراویان پێری 10,000 آخر چ منطقی تایە تۆ بۆ مانگێ چوارم پێرە دەبێت 40,000 بیت تۆ خۆ بەس پارەی مۆلیدە لەسەر نییە کاکە پارەی یانی خۆ دەزانی مەسرەف قورس بووە بژێوی ژیان قورس بووە ئەم دۆلارەش ماشەڵاوە گەیشتە گەیشتە 160 هیچ کەسێکیش هەڵوێستی نییە یعنی تاک بە تەنها ناتوانێت لە شوێنی خۆیەوە شتێک بکە ئەبێ شتەکە بە کۆمەڵ بێ ئەگەر بە تەنها بێ لەواچێ بۆ نمونە بێتە بێتەوەی کە نازانم سەرنگوم کرێ نازانم شتێکی ئەوە چونکە پێشتر ڕووی داوە و هەروا هاتووە واش ئەڕوا. باشە تۆ خۆت دانیشتووی ئێرەی؟ بەڵێ. گەڕەکەی؟ گەڕەکەی؟ نا نا من لە لای ئیسکانەوە. لای ئیسکان زۆر دەرفەتێکی باش بوو. بەڵێ. لە ئیسکان کارەبای نیشتیمانی هەر چۆن؟ بە عام لە کەرکووک خراپە بە تایبەتی لەو گەڕەکەی کە ئێمە لێی نیشتەجێین. باشە زۆر زۆر ئەبیستم ڕەنگە خۆشت بیستبێتت ئەڵێن کارەبای نیشتیمانی لە گەڕەکە کوردییەکان زیاتر خراپە وەک لە گەڕەکانی تر. ئەزانی چۆنە ئازیزەکەی من خۆی ئەو ئەو شتە ڕەبتی بە حکوومەتەوە هەیە هەر خۆی دوای ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەر سەرجەم خزمەتگوزارەکان و سەرجەم ئەو بابەتانەی کە پێش ئەو ئەو بەروارە ئەکرا لە گەڕەکە کوردیەکان کوردنشینەکان کەم بۆوە. پەراوێز خراون. پەراوێز خراون ئەکید. ئێستا ئەگەر ئەگەر جەنابت بڕۆی لە گەڕەکە عەرەبیەکان ئەو دیوی پردەکەوە. باشە ئەگەر بڕۆی تەسویری بکەیت و بیبینی بە zoom ی کامێراکان زۆر زۆر فەرقی هەیە لە چاو پێش شانزەی ئۆکتۆبەر. بە تایبەت؟ بە تایبەت کارەبای نیشتیمانیشیان ڕەنگە باشتر بێت. ئەکید لەوەی کە باشترە چونکە ئێمە ئەگەڕێین بۆ نمونە ئەچی لە کەرکوک هەموو لە ئێمە ئەگەر هیچ نەبێ بۆ نیو سەعاتێک ئەچیتە ڕێستۆرانتێک دانیشی قاوەیەکە خۆی تاوانە یا نانێکە خۆی ئەزانی چۆنە لێیانە پرسی مەسەن برادەرت لە هەموو مەنتیقەکانی کایە بەڵام گەڕەکە کوردنیشێنەکان بە جدی بێ خاوەنن باشە نازانین کە کاتێک بەرژەوەندیەکیانە بێ پارتی ئەڵێ هی منە حزبی تر ئەڵێ هی منە با ناوی کەس نەیەنین. دەست خۆش باش لێرە ببورە ڕاتەگرم باسەکە بینەوە سەر کارەبای نیشتیمانی وەکو بزانی لە گەڕەکی ئیسکان کە خۆت دانیشتووی ئەوی چەند سەعات کارەبا هەیە؟ بە جدی من ئەو کاتەی کە مەسەن عادەتەن پیاو شەوان ئەگەڕێتەوە بۆ ماڵ زۆربەی کات بە ڕۆژ لە ماڵ نییە بەڵام بە عام کارەبا خراپە بە شەوان بە هەمووی نازانم هەتا ئەو کاتەی پێش خەوتنەوەانە من نیو سەعات سەعاتێک کارەبای نیشتیمانی نابینم بەداخەوە. بەداخەوە کە وای لێهاتووە هیچ کەسێکش هیچ هەڵوێستێکی نییە یعنی یعنی کارەبا کە کە بچووکترین خزمەتگوزاریە تۆ لە ساڵی 2023 بژیت و کارەبات نەبێ بە جدی شەرمە واللهی عیبە یعنی وامان لێهاتووە هەر کەسە بڕوا مۆلیدەیە بکڕێ و ئیتر پێویستی بە کارەبای نە مۆلیدە هەبێ و نە نیشتیمانی هەبێ بۆ خۆی مۆلیدەیەک بکڕێ و بە ڕۆژی بایی بایی 5000 4000 کەمترش بەنزینی تێکا و مێشکە ساف و تەواو کەی خەوتی بیکوژێنەرەوە. ئەو عامود و شتە بۆ ئێوە سوودی هەیە؟ کارەبامان هەیە نییە؟ وەڵڵاهی کارەبا چەندێک هەیە تۆ لە بەیانیان کارەبا دوو سەعات نەهاتووە. دوو سەعات دوو سەعات نەهاتووە نا. خەڵک کارەبای بۆ چییە؟ نە نیمەڕۆ هەیە نە شەو هەیە نە بەیانییە چ کاتێک هەیە بە ڕێی تۆ؟ چ کاتێک هەیە؟ ئەو کاتێک کە مۆلدەکە سراحەت دەکا لەو بەینەوێ بیدا نارێ سەعاتێک سراحەت گەل دیرا گشتکە تەقێتەوە ئاوا تا بڕۆ وایران تەسوور کە بزان شەوان چیە گەلیاکە. کارەباکە لێرە تەقیوەتەوە؟ ئەو ماڵانە تەقێتەوە بزان شەوان چۆ فلیم وایە. ئالوەکە لای مەکتەبەکە ڤیدیۆ حەزەی بڕۆ سێوارەکان شۆڕەوە بۆ کوینەکەی بە حافزەیە وارەکە شۆڕەوە بۆ تە بڕۆ سیرگە وازیەکە داریان ناوەتە بینەوە دار وایە ئاوتە شەوانش ئاگەکاتەوە بەیانی بڕۆ سێری لەگەڵمان بن عادو چاو دکان باوڕێ فەر بوو لە خزمەت بچین بزانین باشە تۆ خۆ دانیشتووی ئەم گەڕەکەی بەڵێ بەڵێ باش خزمەتە خزمە لە منەوە لەو کاتەی کە کارەبای نیشتیمانی دێ ئەتوانی بە پێی پێویست هەموو شتەکانت پیش پێ بکەی یا زیادەڕەوی یا خەتای چی تەحەمول ناکە قوربان خەتا لە هاوڵاتیش تێ خەتا لە حکومەتی تێ تۆ حکومەت بە 4 5 ساعت کارەبات پێ نادە کاتێ دێ ئەم هەموو زەختە geyser و heater و جۆڵە بێ وانە هەڵ نابێ هەمووی بەیەکەوە کە هەڵ نابوو بەیەکەوە ئەم شتە چیە زەختەکە مەحاولەکانش هەمووی کۆنە برا این کاتی سەدامە یەقلی مەحاول نەگۆڕە فەرموو سێوارەکان کە هەمووی بتەماشاکە هەمووی زگی داوە دەبینتە ئاوا ببینتەوە دە بەدار بەسیان ئا دار ماسحەکەت بینیوە ئەوە قەنەعات کە ئەگەر ئەم شەوە ماڵان دوکانە تەسویریان هەیە تەسویری دوکانە کاک سید سلام علیکم یعنی شەو بدیایە ئەو دەمە چیە بەخاتی خوا ئەوش بە واسە بە برادری بە تەلەفونات ئەمە تەقی ئا بە کامل ئەم وایرە کامل ئەو تا بسرا پارتیان داوە دەبیتە تەماشاک ئەوە کام بەخوا ئەو تا هێشتا دوان سیان هێشتا چاک نەبووە تەماشاکە ئەو قەت ئامادە هاتە خوارەوە بیتەوە هەمووی پارچێ بیتەوە بیتە ئەو تەسویری کە تەجوا جوان دەرچێ ئەو پارچەکە ئیدعالیاکە خۆڕان ئەمە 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 یەکێ لە نمونە زیندووەکانە بە چاو خۆی پێتە لەم سەو دوکانە تەسویری یانە ماڵە تەسویری چەند ڕۆژ پێش ئێستا؟ ئەم شەو وای لێ ئەم شەو ئەم شەو ئەم شەو حەزەی بەخوا دوێنێ بەیانەکەی وای لێ هات خوا ڕەحمی کەس لە دەرەوە نەبوو. وایرەکە بەر وەر بر نەبوو یعنی عیب نەبە لە یەکێ لە تەبکیکە لە یەکێ لە گشتی شۆڕەوە بۆ بەیەکەوە هاوتا خۆی دیارە ئەو دەشتە تەواو نەبەستە ها دارەکەت بۆیان دانەوە ئەوە تەبیتە نزیکەوە بۆ چکم کۆنە تحمل ناکە ماڵێ زۆرش کراوە زەختە زۆر لەسەرە. بۆتان چارەسەر کرا وەڵای چارەسەر چی باوە تەلەفۆن بە واسطە بچی چارەسەر چی؟ گەر تەلەفۆن واسطە نەبوایە چارەسەر بەخوا چارەسەر ناوێک یەک مایەتر ئاوا مایە ئەو سەعینەن هین مزگەوتەکە لەسەر ئەو محاولی خوارەوەیە چەنە دوو سەعات کارەبا دێ ئەلێ فڕێ دابێ خێرمە بڕا بە دارماسحە یان بە دارە درێژ لە ماڵەکانە بەرزکاتەوە ئەوەی مەسەلەکە. پێت لە کۆتا پێت وایە کارەبای نیشتیمانی چارەسەر بکرێت؟ وەڵا چارەسەر بکرێ باشترە برا چۆن چارەسەر نەکرێ مۆلدە سەعاتێ دوان 10,000 نیوە سەرێ ئەو حاڵی شوکارە کامە کەسابەت. بەیانیتان باش. باسەکەمان لەسەر مەوزوعی کارەبایە لەسەر مەوزوعی کارەبای نیشتیمانیە خەڵکێ زۆر گلەیی لەسەر کارەبای نیشتیمانی هەیە تۆش ئەو گلەیەت هەیە لەسەر کارەبای نیشتیمانی؟ وەڵا بە دڵنیایەوە کارەبا ئێمە ئێمە لە عێراق الحەبیبا مان فێر بووینە کارەبا لەو مەوسمانەی کە کارەبا پێویست نییە لە مەوسمی بڵێین لە هاوینەوە کە دیت ئەو وارێنە وەسایلی ساردکەرەوە و گەرمکەرەوە لەو ماوەی کارەبا نەختێ بە باشیە بینی و بێتە ڕێزمایی بۆ کە بڵێن کارەبا بەڵام کە چووینە ناو زستانەوە کە پێویستمان بە گەرمکردنەوە و کارەبا کارەبا نابینی کارەبا بێتە میوانی ماڵەکان بە هاوینیش بە هەمان شێوە ئەم شریتانە ساڵای ساڵە لێمان داوە نەتیجەیەکی نەبوو. وا بە جەناب چی باسەکەی تەنزان بەچێ. یانی لات سەیر نییە لەوەتی عێراق هەیە کارەبای بەم جۆرە بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە ئەوەش کە وەکوو باسەکەن گەورەترین فەساد لە عێراق ڕوویداوە لە داری کارەبایە ئەو شتانەش هەتا تا چەند ڕاستە بڕۆن وەسایل بێن باسەکەن لەبەر وەکوو پێویست ئیشی بۆ نەکراوە کە کارەبا بتوانێت تامین بکرێت نا کارەبا هێنان ئەمڕۆ لە مستەوای لەوەی کابرای دەوڵەمەند بتوانێت تامین شوێنێ بکا بۆچی شەریکاتی ئەهلیە بێ شێخ ئیسماعیل و ئەوانە بتوان تەغذیەی مەنتقەیە بکەن بۆ حکومەتێ بە عەزەمەتی خۆی نەتوانێت بتوانێت. باشە ئێمە لە گەڕەکی کوێی نێرە؟ پەنجا عەلی. گەڕەکی پەنجا عەلی. ئێرەش گەڕەکێکی دیکەی کوردنشینە، ئەڵبەت زۆربەی کاتەکان خەڵکی نیگەرانن لە کەمی کارەبای نیشتیمانی لە گەڕەکە کوردنشینەکان. ڕاستە ئەڵێن گەڕەکە کوردنشینەکان زۆر زۆر زیاتر بێ کارەبان وەک لە گەڕەکانی تر؟ تا ڕادەیە تا ڕادەیەکی زۆر هەنێ ئەو شوێنانەی دەوروبەری محافزە و شوێنەکان تر ئەوە بە دڵنیایی و باشترە لێرە. بەس تا ڕادەیەک مەنتقە کوردیەکان هەنێک کەمترە بەس زۆر شوێن ئەو معاناتە هەیە مەنتقەکان تریش هەیانە بە تەنیا کەرکوک هەبوو. باشە وەکو بزانی لەم گەڕەکە چەند سەعات کارەبا هەیە لە 24 سەعاتە یانی؟ ئەو بە دڵنیایەوە تێ جار وەکو وەک traffic light دێت و کوژێت و بە دڵنیایە ماوەی ئیشەکە کە توایە ئێمە بتوانین تەقیمی بکەین بزانین وەختەکە زۆر یا کەمە ناکرێت تەقیم ناکرێت ئێستا لەم کاتانەیە توانین بە شەو ڕۆژە بڵێین 4 سەعات 5 سەعات دێت شەش سەعات دێ یان نایە ئەویش بە بچڕاوی بین بین بە بچڕاوی ئەوەی ئایا کاتێک دیاری نەکراوە کە بڵێ ئەمەنەی کارەبای نیشتمانیە ئەوەنێکە ئێمە توانی مۆلیدە و چارەسەری خۆمان بکەین ئیتر ئەوە معاناتێکەوە خەڵیش. ئەو چوار پێنج شەش سەعاتەی کە ئەگەر کارەبای نیشتیمانی تیادا بەش بکرێ بەشی تۆکە؟ بە دڵنیاوە بەش ناکا. بەش ناکە مۆلیدەی ماڵانێ مۆلیدەکانیش ئەسعاریەکی خەیاڵی ئەمپێر بە دوانزە و بە سیانزە ئەمە هەمووی هەنێ شت تر باسەکرێ ئەوە جاری وایە لە کارەبا و اتفاقە لەگەڵ موەلیدەیە ئەو کاتانەی کە دێ بەیەکەوە بۆ ئەوەی ئەتوان بدان استفادە بدینن کاتێک نایە بڵێ سەعاتەکان لە کاتی تەحدیدی کەن وەک ئەوەی لە کوردستان لە چۆن شوێن ئەکرێ پێنج سەعات 10 سەعات کارەبای نیشتیمانیە چەنێکتان پێ درێ خەڵک کە من با بزانم تا کەی کارەبای نیشتیمانی لەو کاتەوە خەمی خۆم خۆم بە جار وایە بە تێکەڵی هەرچی نییە هەرچی دێت ئاوایە لەگەڵ مۆلیدەیە ڕێکەوتن خۆیانەیە هەمووشی ئەم فەقیرە باجەکەی دادەوە بەخێر بن. دەست خۆش. سەرت چاو. ئێمە هەر لەم پرۆگرامە ئەچینە گەڕەکانی تر لەوێش بەدواداچوون بۆ کێشەی کارەبای نیشتیمانی ئەکەین با بزانین ئەم کێشە و گرفتانەی کارەبا کە هاوڵاتیانی تیا هەراسان بوون چارەسەرە بێ لایەنی پەیوەندیداریش وەرە. بۆ وەرگرتنی وڵامی هەموو ئەو پرسیارانەی کە پرسیاری هاوڵاتین و نیگەرانی ئەوانن، ڕوومان کردۆتە بەڕێوبەرایەتی دابەشکردنی کارەبای کەرکووک، لەگەڵیان گفتوگۆکەین و وڵامەکان وەرەگرین با بزانین ئایا ئەم هەموو کێشە و گرفتانەی کە لەسەر کارەبای نیشتیمانی هەن و نیگەرانی خەڵکن وڵامەکانیان وەرەگرین و با بزانین ڕێگە چارە بۆ ئەم کێشە و گرفتانە ئەکرێت بینەر بن. بەڕێزان لەگەڵ وەکیلی مدیر لە بەڕێبەرایەتی دابشکردنی کارەبای کەرکک گفتوگۆکەین لەسەر ئەو هەموو کێشە و گرفتەی کە ئێوە بینەری بوون هەڵبەت سەرجەم و پرسیارانی کە پرسیاری هاوڵاتی بوون بوون بە کێشە و بوونە بە خەمێک بۆ ژیانیان ئێمە هەوڵەدەین لێرە لەگەڵ بەڕێزیان لەگەڵ گفتوگۆکانمان وڵامی ئەو پرسیارانە وەربگرین کە کێشە و گرفتی هاوڵاتیانن لەگەڵ بەڕێز کاک دانیاڵ کاک دانیاڵ کاتت باش زۆر سپاس سپاس بۆ دەرفەتە سەرەتا زۆر سپاس بەگشتی ئمڕۆ ئێمە سەرنجی بەشێک لە هاوڵاتیانمان وەرگرت لەسەر کەمی کارەبا هەڵبەت لە چەند گەڕەکێکی جیاواز کەمی کارەبا بۆ ئەم وەرزە و لەم کاتە بۆ؟ سەرەتا بەخێربن دەستان خۆش بێ. هەموومان ئەزانین و هەموو ساڵێکیش ئێمە ئەلینەوەکەوە لەگەڵ هاتنی وەرزی زستان بار زیاد دەکات لەسەر تۆڕی کارەبا، ئامێرەکان جیاوازن زیاترن فە بۆیە کارەبا خراپیەکی زۆر بەخۆیەوە ئەبینێ. ئەتوانم لەم خۆشبەختانە مەیسە تاکو ئێستا جاری وایە توانیومانە دە کاتژمێر بۆ دوانزە کاتژمێر ئەگەر سیانزەیش بیان لەو بەینانە بێ لە بەین سیانزە و دە توانیومانە کارەبا دابین کەین بۆ هاوڵاتیان. بە ئومێدی ئەوەی کەوا ئێمە بەردەوام بین بەم حاڵەتە ئەگەر بتوانین زیاتریشی بکەین باشترە خراپتر نەبێ. باشە ئەی بۆ بەشێک لە قسەی خەڵک. ئەو بوو کە ئەڵێن کارەبا لە بۆ نمونە لە گەڕەکی پەنجاعلی سەعاتێک بۆ پێ سەعات هەیە. لەوە زیاتر نییە و کارەباکەیان خراپە. تەبعەن شتێک هەیە لە کاتی با بڵێن شەوە لە کاتی ڕۆژە فەرقەکە کارەبا ئێمە کاتی شەو زۆر زیاتر ئەتوانی کارەبا بدەینە هاوڵاتیان ئەوەش لای ئێمە حیسابە تۆ احتیمال لەو کاتانە ئەوان خەوتبێت یان بەس ئاگایان لێ نەبووبێ بەعام جاری وایە ئێمە کارەبا دوو کاتژمێر ئەیدەین چوار ئەی بڕین جاری وایە ئەبێتە چوار کاتژمێر و نیو بڕین بە کاتژمێر و نیوێ کارەبا بدەین لەم range انەیە جاری واشەیە ئێمە توانمان دوو کاتژمێر و نیو بۆ سێ کاتژمێرش کارەبا بدەین بەڵام ئەگەر بە کوی گشتی حیسابی کەین ئێمە لە ڕۆژێکا توانیمانە دوێنێ لێ دەرچێت کە دە کاتژمێرماندا ئەوەکانیکە یانزەونی 12 کاتژمێر کارەبامان داوە. باشە تۆ هۆکاری کەمبوونەوەی کارەبا لەم وەرزە بۆ وەرزەکە و بەکارهێنانی ئامێرەکان ئەگەڕێنیتەوە. باشە دەنگۆی ئەوە هەیە بە گشتیەوە ڕەنگە لای خۆشت بووبێت بە پرسیار و بینی بێشت بە تایبەت لە social media ئەڵێن گوایە کارەبای نیشتیمانی بەهۆی جامی کەنداوی 25 دراوە بە کارەبا بە گشتی دراوە بە پارێزگای بەسڕە شتی وا هەیە؟ نەخێر بەڕاستی ئێمە ئەو بەشەی بۆمان دابین نەکرێ هەر ئەو بەشە بووە لە ڕۆژانی پێشی کاس خەلیجیش و ئێستاکانیش جاری وا شتێ زیاترمانیش بۆ هاتووە. یانی زیاترتان وەرگرتووە بەڵکو کەم نەبۆتەوە؟ نەخێر. بەشەکە چەنێکە؟ ئێمە لە بەین 650 بۆ 750 مێگاوات کارەبا دایمە وەرەگرین. بەپێی توان یانی توانای تۆڕی کارەبای گشتی عێراق و ئێمەش خۆتان ئەزانن ڕێژەیەکی تایبەتمان بۆ دابینەکرێ لە لە سەیتەرەی گشتی بەغاوە لە کۆنترۆڵ گشتی بەغاوە بەڵێ ئەو ڕێژەیە نزیکەی 600 مێگاواتە ئێمە زۆر جا بۆ 600 بۆ 625 50 ڕۆشتوینە. بەهۆی ئەوەی کەوا بتوانین وەکەڵێ تەوازنێکی دروستکەین لەبەر ئەوەی کە من کارە باش زیاد لە حەدی خۆم بەرم احتیمالە زەرەری شار دیکە بدەم زەرەری شوێن دیکە بدەم ئێمە وەکو کۆنترۆڵ کۆنترۆڵی شیمالی لێرانە سێ پارێزگای لەسرە ئێمە و تکریت و مووسڵ هەرسێکمان هەرچ کاممان زیادە ڕەوی بکەین لەو ڕێژەی کە بۆمان دابین نەکرێت زەرەر دەدەینە سەر ئەوە کە فەبۆیە تەواوزنێکی وا دروست بووە کەوا هەرسێکمان بەیەکەوە وەکو یەک بێ ئەگەر تەجاوزمان لێ بکرێ ئەگەر یعنی با بڵێین یا ئەوەی کە ئەگەر خۆمان تەجاوز کەین لەسەر ئەو ڕێژەیە. پرسیارێک لای خەڵک و تەنانەت بۆ ئێمە و بینەریش کارەباکان کە لە کاتێکا کە ئەبڕێت هەموو گەڕەکەکانن یاخود جیاوازی لە نێوان گەڕەکە کوردنشینەکان و بە جیا لەگەڵ گەڕەکانی ترا حساب و هەژمارەکرێ؟ ئێمە ئەو شتانەمان لا حساب ئا یانی ببورە ئەوە پرسیاری خەڵکە ئێمە پێمان خۆشە ڕوونی کەینەوە و وەڵامەکەشی وەرگرین. ئەمساڵ ئەتوانم بلێم زۆربەی گەڕەکە کوردنشینەکان حاڵیان باشترە وەک لە هەنێ گەڕەکانی کە بە پێچەوانەی ساڵانی ڕابردوو مەسەلەن هەنێ ساڵی وا هەبووە گەڕەکان ئێمە خراپتر بوونە لە گەڕەکانی با بڵێین یانی گەڕەکە کوردنشینەکان خراپتر بوونە لە با بڵێین لەوانەیە ڕێ بەغاوان ئەوە ئەگەڕێتەوە سەر یەک خاڵێک کەوا تۆ پلانەکان چۆن یانی با بڵێن دەوری ئەبێ تۆ جاری وا هەیە ئێسێمە خۆشبەختانە هەنێ وێزگەمان بۆ بوو ویست توانیمان وێستگەی ثانەوی لە دروست کەین کەوا کێشە حەل کەین ئەو وێستگانە خۆشبەختانە لە گەڕەکەکانی 50 عەلی و ئەوان و کە ئێمە لە 2012 و 13 وە خەریکین خۆشبەختانە توانیمان تەواوی کەین و خەریکی بین و هەروە توانیمە لە گەڕەکانی شۆرا و گورگەچاڵ ئەوانە وێستگەی کە دروست کەین وێستگەی کەشمانە تەبعەن بۆ گەڕەکانی با بڵێین یعنی با بڵێن بۆ ڕێی بەغا و حەیسناعە و حەویجە و داقوق هەروەها بۆ یعنی زۆری هەمانە ملتەقا یایچی کۆپری بەڵام ئەوە ئەکەوێتە سەر ئەوەی کەوا تۆ پلانەکانت چۆن دەوری خۆیان نەبینن لە چی کاتێ تۆ بۆت هەیە ئیش بکەی ئەمە ئێستا یعنی کێشەی وامانێ با بڵێن لە ڕێی بەغا لە جادەی مەتار کێشەی گەورەمانێ ناتوانین کارەبا بدەین بەڵام ناتوانین چارەسەری بکەین بۆ؟ لەبەرئەوەی تۆ وێستگەت نییە feeder ی لێوە بێنی. خۆشبەختانە ئێستا ئێمە یعنی وێستگەمانێ تازە تەواو بووە یەک دوو مانگە لە نور سیتی ئەتوانین کێشەکانی شۆراوی پێ تەواوکەین و. پرۆگرامە. لەسەر ئا لەسەر ئەو پرسیارە بووم یانی. بەڵێ. ئەو ئەو کێشە و گرفتەی گەڕەکی شۆراو. بەڵێ. ناڕەزایی لێ دروست بوو، نیگەرانی لێ دروست بوو، مامۆستایانی ئاینی لێ هێنایە. بەڵێ. دەنگ ئا کێشەکەیان گەشت بە کوێ؟ ئایا کێشەی کارەبای نیشتمانیان بۆ چارەسەر بەڵێ. ئەکرێ؟ ئەتوانم بلێم بە شێوەیە چارەسەر ئەبێ کەوا هەتاکو ساڵانی داهاتوویەکی زۆر دا کێشەیان نەبێ. پلانێکی وامان هەیە. ئەمە مژدەیەکی خۆشە با ئەم ئەم پلانە ئەم پلانە ئێساکانە لە ماوەی ڕۆژانی داهاتووی زۆر نزیک ئەتوانم لەم دوو ڕۆژ و سێ ڕۆژ تەواو ئەکەوێتە با بڵێ سەرخەت پلانەکە جێبەجێ بێ هەموو لایەنەکان دەستیان خۆش بێ هەمویان ڕۆڵیان هەبوو بۆ ئەوەی کەوای ئەمە بتوانین ئەم کێشەیە چارەسەرکەین لە هەمووی زیاتر با بڵێن ئەتوانم بلێم خۆشببختانە ئێمە وێزگەمان هەبوو کەوا بتوانین feeder ی لێ یان دەرخەین و یان چارەسەری کێشەی مەنتیقەکە بکەین. لە گەڕەکی ڕەشیداوا بوو لەگەڵ هاوڵاتیەک کە کێشەی کارەبای هەیە دیارە وایەرەکان نازانم ئێوە ناوی چی لێ ئەنەن من ناوی نازانم چیسکە بەڵ اختصاصی خۆتانن شۆرتێکی زۆری کردووە و تەقیوە و بەشێک لە گەڕەکەکە کارەبای عەیبی نییە و بەشێکیش کارەبای کزە زۆر. ئەمە چۆن چارەسەرەکرێ و بۆیان چارەسەرەکرێ؟ بێگومان چارەسەرەکرێ بەڵام کێشەکانشوانی ئەو گەڕەکە چی بکەن مراجعە بکەن یا مراجعەی ڕێوشوێنە یاسایەکە چییە؟ مراجعەی سیانەی قەڵاکەن ئەلایەنە بەڕاستی تیمەکانمە لایەنە زۆر دەستڕەنگین و کاران و active ن ئەلەوانە و مهندس ئەحمەد ئەلەوانە خۆی جگە لە ئوستاد ئەحمەد لێوی ئوستاد ئەحمەد تارقمانیشێ ئەلەوانە ئوستاد قودرەتمانێ و هەموو کادرەکانیان لەوانە من لەو باوەڕم هیچ کەم تەرخەمیە ناکەن بەڵام ئەوش لەبیر نەچێ کێشەکان زۆر هەمووشی ئەوێ لە هەمان کاتە هەمووی بێکەوە چاک بێ ئەوەش باوەڕکەم نەختێ خەڵکی نیگەرانەکە لەبەر ئێمە ئالیاتمان کەمە گاز کەمە عەتەڵات زۆرە نیهای ساڵمان بەسەرە هات هیچ موجەیەک خۆتان نەزانن سەرف نابێ. باشە لە کۆتا وەکو کۆتا پرسیارم لەم پرۆگرامە ڕوون بوو کارەبا بەشەکەی ئەوەندەیە و ڕوون بوو سەعاتەکانیش دابین کراوە کە چەند سەعات کارەبا ئەدرێت بە هاوڵاتیان. بەڵێ. ئەتوانین بڵێین لە داهاتوویەکی نزیک یاخود لە داهاتووەکان بڕی پێدانی کارەبا زیاتر بێت بۆی هاوڵاتی ئەو نیگەرانی نەمێنێ؟ من لەو باوەڕەم زۆر زۆر لە ئێستا باشترە بێ ئەم ساڵ تەبعەن ئەتوانم بڵێم لە ساڵی ڕابردوو باشتر بوو ساڵی داهاتوو لەو باوەڕەم لەم ساڵ باشترە بێ و من بە مبالغە قسە ناکەم بە تەبیعەت حەزەکەم ڕاستەکان بڵێم ئەگەر لە ئیعلام بیان نەبێ ساڵانی ڕابردوو بووە مەسەلەن با بڵێن ئەگە پێرار وایە ئەموت نەخێر بەڵام ئەم ساڵ لەگەڵ پێرارا زۆر فەرقەکە لەبەر پلانەکانمان هەمووی وا کەونە جێ یانی وەکەڵێ یان بواری جێبەجێکردنەوە لەگەڵ پێرارا زۆر فەرقمان هەیە ئەو پلانانەش وا دامان ناوە لەو باوەڕم کێشەکان زۆربەی بە شێوەیەکی قەتعی حەلکە ئەمێنێتەوە سەر ئەوەی کەوا ئێمە بتوانین لە ساڵانی داهاتوو پلانی پێوەر بتوانین زیاتر جێبەجێکەین active کەین کاراکەین بۆ ئەوەی کەوا بەڕاستی بزەبت ئێمە دەست گەلێ گەلێ سپاس بەڕێزان ماوەتەوە ئاماژە تەنها بە خاڵێکی زۆر زۆر گرینگ و گەوهەری بکەم گەرچی کارەبا نەعمەتێکی تایبەتە هەروەک مامۆستا دانیاڵ ئاماژەی پێکرد وێڕای ئەو نەعمەتی کە لەبەردەستمانە با هەندێک بە بایخەوە بەکاری بهێنین وێڕای ئەوەی کە کارەبا ڕەنگە بەشێک لە گەڕەکان کێشەی کارەبایان هەبوو بەڵام سەرووی ئەوەش با ئێمە بە ویژدانەوە مامەڵە لەگەڵ پێدانی کارەبا بکەین و لە هەمان کات کێشەی گرنگی نێو گەڕەکی شۆرا و ئەوە ئیتر لێرەوە ڕوون بۆیەوە کە کێشە و گرفتی ئەو گەڕەکە بەڕێزە چارەسەر ئەکرێ، لە هەمان کات کێشەی گرفتی گەڕەکی ڕەشیداوە بەشی سێیانێ و بەڕێزیان ئاماژەیان پێکرد ئەتوانن سەردانیان بکەن و بە زووترین کات کێشە و گرفتی کارەباکانیان چارەسەر ئەکرێ. بە هیوام ئیتر شتەکان لەبەرچاوی بینەر ڕوون بێت، لە بەدواداچوونێکی تر بۆ بابەتێکی تر دێمەوە خزمەتتان، ڕێزی محەمەد عەلی و ستافە قبوڵ بخوازم تا پرۆگرامێکی تر هەمیشە شاد بن.